ئەمڕۆ وەک ڕۆژمێری جیهانی ڕۆژێکە تەرخان کراوە بۆ ڕۆژی نەخۆشی ڕەبۆ کە لە لای خۆشمان تووشبوویەکی زۆرمان هەیە و بێگومان ئەو کەسانەی کە تووشبوون خۆیان ئەزانن تا چەند کەسێک ئەگەر تووشی نەخۆشی ڕەبۆ ئەبێت پێویستی بەوە هەیە کە ئاگای لە خۆی بێ، پێویستی بەوە هەیە کە لە کۆمەڵێک هۆکار خۆی دوور ڕابگیرێت و ژینگەکە زۆر بە باشی و بە پاکی بهێڵێتەوە. کۆمەڵێک لەوانەیە کەرەستە با بڵێن بابەتی تر هەیە کەسانی ئاسایی لە ژیانی خۆیانا بەکاری ئەهێنن، کۆمەڵێک ژینگە هەیە، کۆمەڵێک با بڵێن جوانکاری هەیە، ئەمان زۆر بە وریاییەوە ئەبێ لەگەڵی مامەڵە بکەن. جا ئێمە هەر بۆیە ئەمڕۆ قساکەین لەسەر ئەوەی کە ئەم نەخۆشییە چۆن نەخۆشییەکە بۆ ئەم ڕۆژەی بۆ تەرخان کراوە، کەسانێک کە تووشی ئەبن چۆن ئاگایان لە خۆیان بێت، چۆن ژینگەکە بڕەخسێنن کە عەزێتیان نەدات و هەروەها ئەگەر کەسێکیش تووش نەبووە چۆن ئاگای لە خۆی بێت و لە سەلامەتی خۆی بەوەی کە تووشی نەبێت. جا هەر بۆیە میواندارەتی زۆر بەڕێز دکتۆر زانیار ئاغاڵمان کردووە، زانیار نوری، کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی هەناو و دڵن بەوەی کە لەسەر ئەم بابەتە بەڕێزیان زیاتر زانیاریمان پێشکەش بکا. هەر بۆیە دکتور زانیار نوری با فەرمووتە لامان ئامادە بێ. سڵاو بەیانی باش دکتۆر گیان سەرچاو بەخێر بێیت فەرموو. بەخێر بێیت. ئێوە چۆنن باشن؟ جەنابت چۆنیت؟ بە هیوای سەلامەتی بۆ بەڕێزت. سەلامەت بی باشی شکور سوپاس. دکتۆر جێژنمان بەڕێ کرد بەڵام جێژنە لێ پیرۆز بێت هێشتا ئەو دەستەواژەیە هەیە لە ناو خۆمانە ئەمڕۆش بەکار ئەبرێت. ئیشەڵڵا کە سپاس. سپاست دەکەین و بە خۆشی ئیشەڵڵا کە بەڕێت کردبێت. دکتۆر گیان ئەمڕۆ وەک ڕۆژی جیهانی ڕەبۆ دەستنیشان کراوە. چۆن نەخۆشییەکە ڕەبۆ بۆ ڕۆژێکی بۆ تەرخان کراوە؟ دەستنیشانکردنی ئەم ڕۆژە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانییەوەیە، لەسەر داوای ڕێکخراوێکی گەورەی ڕەبوو هەیە لە جیهانا پێڵێن GINA، کورتکراوەیەکە. ئەم ڕێکخراوە ئەو ڕێنمایەکان بڵاوەکاتەوە لەسەر زانیارییەکانی ڕەبوو چۆن دەستنیشان بکرێ و هەروەها ساڵانەش با بڵێین update ئەکاتەوە خۆی تازە ئەکاتەوە چی چارەسەرێ بەکار بێنرێ. جا سێشەمەی مانگی پێنجیان هەڵبژاردووە هەموو ساڵێ. کە عادەتەن لە بابەتە تەندروستیەکانا کە ڕۆژێکیان تەحدید کرد بۆ هەر نەخۆشیەک بێ یا هەر بۆ حاڵەتێکی تەندروستی بێ بۆ ئەوەیە کە خەڵک دایمە بیری بێتەوە و ئاگای لێ بێت کە ئەو حاڵەتە هەیە و لای ئازار خەڵکێکی زۆر پێوەی ئەناڵێنێ بۆیە هەم بۆ ڕووی خۆپارێزی و هەم گەڕان بە دوای چارەسەریشا دایمە بیری خەڵکی بخەنەوە. زۆر باشە جا دکتۆر با هەر باسێک لە نەخۆشیەکە بکەین ئەم نەخۆشیە زیاتر تووشی چ تەمەنێک ئەبێ و لە چ تەمەنێکا زۆرتر هەستی پێ ئەکەی، ئەو نیشانانەی کە زیاتر لە نەخۆشەکە دەرئەکەوێ خۆیان لە چیا ئەبیننەوە تاوەکو ئەو کەسە هەست بەوە بکا کە ئەم نیشانانە پێویستی بەوەیە کە سەردانی پزیشکی پسپۆر بکات. کاتی با بڵێین کۆنتر 15 20 ساڵە لەمەوبەر بۆچوونێکی گشتی هەبوو لەناو خەڵکی خۆشمانا لە زال ئەوە ماوە کە ئەم نەخۆشیە زیاتر تووشی منداڵ ئەبێت. زۆر جار نەخۆشی خۆمان کە یەت پێڵی تۆ ڕەبوو دێ با بڵێن لە تەمەنێکی باڵغە سەرو 30 ساڵ 40 ساڵ ئەوانەیە ئەڵێ من هەرگیز نەمبووە پێشتر بە مناڵی شتی وام نەبووە چونکە لایەزان لای خۆمان ئەوە باوە کە ئەم نەخۆشیە نەخۆشی مناڵانە ڕاستە خۆی لەناو منداڵا زۆرە حاڵەتەکە بەشێکی چاکی لەویان بەڵام دوایی دەرکەو وانیە ئەم نەخۆشیە لە دوای تەمەنێکی تریشا با بڵێین ئێستا وای لێهاتووە بڵێین لە هەموو تەمەنێکا توانی بڵێی هەیە و بە هەمان نیزام و بە هەمان شێوەی وەکو ڕەبووی مناڵان ئەکرێ لە کەسێکی 60 70 ساڵیشا دروست ببێ بۆ یەکەم جار. نیشانەکانی چۆن ئەو زەلامە هەستی پێ بکا؟ نیشانی زۆر زۆرە بەڵام بۆی بۆ بینەر کورتی بکەینەوە دوو شت زۆر زۆر گرنگە یەکەمیان حاڵەتەکە وای لێ ئەکا جار جار شەرت نییە بەردەوام بۆیە خەڵکی خۆمان زۆر جار سەری لێ تێک ئەچێ ئەڵێ من لە ساڵێکا دوو هەفتە وام لەبەرۆ زەحمەتە دکتۆر ڕەبووم هەبێ خۆی نەخۆشیەکە وایە جار جار وات لێ ئەکا مەرج نییە بەردەوام بێ یا هەناسە توند دەکات یا کۆکەیەکی وشکی ئیزعاجت بۆ ئەکا ئەو دوو نیشانەیە کە دووبارە ببێتەوە هەموو ساڵێ یەک دوو مانگێک ئەمانە دووبارە بێتەوە هەم نەخۆشەکە هەم پزیشکەکە ئەبێ دایمە خەیاڵی لەلای ڕەبوو بێت. باشە جا هەندێک جار لەوانەیە هەستیاری ئەم نیشانانە دروست کات لە کەسەکانا دکتۆر ئەمە چۆن جیا ئەکرێتەوە لە ڕەبۆ؟ جا خۆی ئەوە یەکێکە لە بابەتە گرنگەکان. نەخۆشی ڕەبوو ڕاستە با بڵێین لە ژێر چەتری نەخۆشە ئاڵۆشەکانایە، نەخۆشە حەساسیەتەکان، و میکانیزم و ئیشکردنی و دروستبوونیشی زۆربەی زۆری بۆ حەساسیەت دەگەڕێتەوە. بۆ نمونە نەخۆشەکەیە دەڵێ من بە هیچ شتێک وام لێ نایە بە دوکەڵی جگەرە نەبێ. یا بە تەپ و تۆز وام لێیە، یا کە فەسڵ ئەگۆڕێت وەکو بەهار و ئەمانە وام لێیە. ئەم قسەیە هەتاوەکو 10 ساڵێ پێش ئێستا ڕاست بوو، بەڵام دەرکەوتووە ڕەبوو وانییە، نەخۆشییەکی هەوکردنی درێژخایەنە، مەرج نییە تەنها بە ئاڵۆشی بێ. بلعەکس شتێکی تر هەیە کە خەڵک ئاڵۆشی هەیە و ڕەبووە. بەڵام لێیان تێکگاوە یا نایەوێت دانی پیا بنێ بڵێ ڕەبووم هەیە. بۆیە مەرج نییە ئەوەی کە لە ساڵێکا یەک جار تووشی کۆکە بێ بە هەوا بڵێ من تەنها ئاڵۆشیکی بەسیتم هەیە ڕەبووم نییە، نە ئەوانە هەمووی لە ژێر چەتری ڕەبووە. یەعنی لەوانەیە لی بکا بە ڕەبوو؟ ڕەبوو یەک شتە یەعنی ئیحتیمالە بەو سووکیە بۆی بێت تەنها بیکۆکێنێت تەنها هەناسەسواریەکی لە ساڵێکا تووش کا ئەگەریشە وای لێ بکا هەموو تەمەنی پێویستی بە دەرمان بێ هەموویان بە ڕەبوو دائەنرێن نەخۆشەکە لە بەسیتەوە هەیەتی هەتاوەکو بارە قورسەکەیان. کەواتە هیچ نیشانەیەکی دیاریکراو نییە کە تۆ بتوانی ڕاستەوخۆ جیای بکەیتەوە بڵێی بەم نیشانەیە من ئەزانم کە تووشبوون بە نەخۆشی ڕەبوو. نا بە تەئکید نیشانەیەکی دیاریکراوی نییە و ئەو نیشانانەش کە خۆی باسم کرد کۆکە و ئەوانە زۆر جار تێکەڵ ئەبێ لەگەڵ نەخۆشی تر خەڵکێکی زۆر هەناسە توندی هەیە و مەرج نییە ڕەبووی هەبێ بۆیە باشترە پزیشک بۆی یەکلاکاتەوە بەڵام ئەو دوو خاڵەی کە بە جەنابتم وت ئەگەر زوو زوو دووبارە بۆوە و حاڵەتەکە وای لێها و با بڵێین ئەڕوات و بە تەواوەتی چاکەبێتەوە ئەڕوات و چاکەبێتەوە بیر لەوە بکاتەوە کە ڕەبووە. زۆر باشە. جا جەنابت ئاماژەت بۆ ئەوە کرد ئەم باوەڕە هەڵە هەبووە کە منداڵ لانەیە تەنیا تووشی بێت یان لە مناڵیەوە ئەگەر تۆ تووشت بوو لەگەڵت ئەمێنێتەوە لە گەورە ساڵەیا تووش نابێت. دکتۆر کەواتە مادام باسی مناڵە کرد ئایا بابەتی جینات لەم نێوەندەیا دەور ئەبینێ تا چەند دەوریش ئەبینێ ئەگەر هۆکارە؟ بە تەئکید زۆر زۆر دەور ئەبینێ. نەخۆشی ڕەبوو بەشێکی چاکی پەیوەندی بە جیناتەوە هەیە هەر زۆربەی ئەو کەسانەی کە ڕەبوویان هەیە لێیان پرسە ئەڵێ کەسێکی تریشمان وایە یا ئەڵێ منداڵەکەی خۆم وایە لەبەرئەوە زۆربەی کات پەیوەندیەکی چاکی بە جیناتەوە هەیە. باشە ئەی ئێستا با بێینە سەر ئەوەی کە ئەو کەسانەی کە هەستیان بەوە کرد کە ئەم نیشانانەیان هەیە و دکتۆریش بۆی دیاری کردن کە تووشبوون بە ڕەبوو ڕێگە چارەکان پێویستەکا بە چ شێوازێک بێ بۆ کەسەکان؟ خاڵی یەکەم با دەست بەوە بکات سەردانی پزیشکی هەناوی بکات بۆی بۆی یەکلا کاتەوە جارێ ڕەبووە یان نا تەبعەن یەکلا کردنەوەکەی زۆر جار با بڵێین ڕاستەوخۆیە ئاسانە نەخۆشەکە خۆشی هەستی پێ کردووە زۆر جار ئەو حاڵەتە وەنا ئاسان نیە وەکو پێم وتی نیشانەکان تێکەڵ ئەبێ ئەبێ تۆ بگەڕی بەدوای بزانیت چی حاڵەتێکی تر ئەو نیشانانە دروست ئەکا دوای ئەوەی یەکلا بۆ کە ڕەبووە پێویستە دکتۆرەکە لەگەڵ نەخۆشەکە بە ڕێکەوتن قەرار بەن هەردووکیان بڕیار بەن لە چی پلەیەکە ئەگەر لە پلەی یەکەمە واتە با بڵێین لەو قۆناغە کە لە ساڵێکا جارێک وای لێیە ئەوە لەوە چێ ئاسانتر بێ چارەسەرەکەی بۆ ماوەیەکی کاتی بۆ هەفتەیە چارەسەر وەرگرێ بەڵام ئەگەر لە پلە دووە بەرەو سەرەوە ڕۆی پلەی سێ و چوار و ئەوانە زۆر جار پێویستەکا نەخۆشەکە بەردەوام عیلاج بەکار بێنێ ئێمە وەکو پزیشک لە وڵاتی خۆمان مواجەهەیەکی با بڵێین بەرەو ڕووبوونەوەیەکی زۆری زانیاری هەڵەمان هەیە لەلایەن نەخۆشەوە بەداخەوە ئەوان زۆر بەقوەترن یانی ئێستا ئەم بەرنامە بەسوودەی ئێوە کە کردووتانە سەت بەرنامەی تر ئەکرێ بەداخەوە کە هانی خەڵکە پابەند نەبێ بە چارەسەرەکانی ڕەبووە زانیاری هەڵەی پێ ئەیەن پێی ئەڵێن بۆ نمونە بچۆ هەڵم بەکار بێنە نازانم چی بکە و لیمۆ وا لێ بکە و مێخەک وا لێ کە تەبعەن شتی وا هیچی دەوری نییە ئەمە وای لێکا نەخۆشەکە چۆن ئەڵێ حاڵەتێکی تووشە بێت لەگە چارەسەرەکان نایە بە دەمتەوە لەگە دکتۆرەکەیا تەبعەن ئەوە زۆر کێشەی تیایە گرنگترینیشیان لە چارەسەرەکان ئەوەیە کە قەناعەت کا پەمپ بەکار بێنێ چونکە پەمپەکان لای ئێمە خەڵک وای لێهاتووە لێی ئەترسێ ئەزانێ با بڵێین کە تۆ گەشتیتە سەرەوەی پەمپ بەکار بێنێ و ڕۆژێ لە ڕۆژان لە جێگەکەتا ئەخنکێیت و کەس هەستی پێ ناکا شتی وا نیە تەبعەن ئەو پەمپانە زۆر زۆر ئیستیفادەی هەیە. بەدەر لە پەمپەکان دکتۆر هیچ چارەسەرێکی تر هەیە کە بۆ ئەو کەسانی کە توشبوون بە ڕەبوو بگیرێتە بەر بە نمونە چارەسەرەکان چارەسەری ئەو بابەتانە بێت کە پەیوەندی بە کەمبوونەوەی سترێسەوە هەیە کە چونکە زۆربەی کات ئێمە ئەوەمان دیوە لە کاتێکا کە سترێسیان زۆرە بێ کە قەلەقیان زۆرە بێ ڕەنگە ئەو حاڵەتەیان زۆر بۆ بێتەوە هەناسە تونیەکە هیچ چارەسەرێکی لەم بابەتانە هەیە کە سروشتی تر بێت؟ تەبعەن حاڵەتی سترێس و ئەوانە بە دوو شێوە هەناسە توندیەکە یەکیان فیعلەن پەیوەندی بە ڕەبۆ هەیە لەگەڵ تێکچوونی باری دەروونی زەلامەکە ئەگەری هەیە بەڵام زۆر کەمە هەتا ساڵی 1911 و 15 و ئەوانەش بیر لەوە ئەکراوە کە ڕەبوو نەخۆشیەکی دەروونیە نەک نەخۆشی هەوکردن و ئاڵۆشی و ئەوانە بێ، بەڵام دەرکەوت وا نییە حاڵەتەکە. ئەوەی کە زۆربەی کات هەناسەتونی بۆ خەڵک دروست ئەکا و بەداخەوە تەشخیس ئەکرێ بە ڕەبوو، ئەوە حاڵەتێکە conversion ە، واتە زەلامەکە لە ئەنجامی با بڵێین شت خستنەوە دڵ و دەرنەبڕین و ئانە هەناسە قورسییەکی بۆ دروست ئەبێ، زۆر جار لە مناڵا هەیە، چونکە ناوی مناڵێک کە تۆزێ نازگیرابێت و ئانە ناوێرێ شتەکان دەرببڕێ یا حەز ناکات دەری ببڕێ ئیشی ئەیەوێ با بڵێین وابێ عەتفی دایک و باوکەکە بجوڵێنێ زۆر جار ئەزانن ڕەبووی هەیە و بەو ڕێچکەیە ئەڕوا بەڵام خۆی ئەوەی کە بڵێ بە باری دەروونی زەلامەکە وەزعی تێک بچێ زۆر زۆر دەگمەنە. زۆر باشە جا دکتۆر ئێستا باسی ئەوە کرێت کە ڕەبۆ نەخۆشیەکی درێژخایەنە بەڵام ئایا ئەگەر منداڵێک تووشی بوو چون ئەمە زۆر جار ترسێک دروستەکە لە دڵی دایک و باوکەکە بە بەردەوامی ئەم منداڵە پەمپەکەی پێ بێت و ژیانی بێگومان لەوانەیە بچێتە ژێر کاریگەری ئەم نەخۆشیەوە ئایا وا هەیە ئەگەر ژینگەکەی بۆ بڕەخسێت ئەگەر ئاگایان لە منداڵەکە بێت ئەگەر دەرمانەکانی بە تەواوەتی بۆ بەکار بهێنرێت و پرۆسەکە تەواو بکا ئەم نەخۆشیە تیا بنبڕ بکرێت یان نا هەر درێژخایەنە تەنانەت لە مناڵیشا؟ عادەتەن لە مناڵا بەشێکی باشیان بەشێکی باشیان یانی توان بڵێی سێ ڕوبعیان لە منداڵا تێپەڕێنێ دوایی کە گەورە ئەبێ. زۆر جار نەخۆشەکانی خۆمان وایە کە ئەڵێم نەخۆشی تر هیچ هەیە ئەڵێ نا دوای قەیرێ بیرێکێتەوە ئەڵێ من لە منداڵیا دایمە داخڵی نەخۆشخانە ئەکرام لەبەری هەناسەم سوارە بوو بەڵام کە گەشتومەتە با بڵێین پانزە و 18 ساڵی و ئەوانە هیچ ئەو حاڵەتەم نەماوە. عادەتەن لە مناڵە ئەگەری زۆر زۆرە بیپەڕێنێ دوایی نەیمێنێ یا ئەگەر تەنانەت بشمێنێتەوە لەگەڵیا زۆر بە لاوازی ئەمێنێتەوە پێویست ناکا بەردەوام چارەسەری هەبێ. ئەگەر نەخۆشێک پێشتر نەخۆشی ڕەبووی هەبوو ئەگەر مناڵ بێ بەتایبەتر ئەگەر پەڕانی پێوەی نەما نەخۆشیەکە دواتر ئەگەری ئەوەی هەیە کە دووبارە تووشی ببێتەوە دکتۆر؟ لەبەرئەوەی نەخۆشەکە وەکو وتم ئەگەری هەیە لە هەموو تەمەنێکا دروست بێ لەوە ئەچێت ئیحتیمالێک هەیە بۆ نمونە منداڵێکت هەیە بە پێش کاتی چوونە قوتابخانەی ڕەبووی لەگەڵ بووە دوای وردە وردە پەڕانوێتی بەڵام دوای ئەوە ئیشێک ئەکات با بڵێین کاسپیەک ئەکات کە وای لێ ئەکات ڕەبوو بوروژێنێتەوە وەکو با بڵێین نانەوایی یا نان کردن یا گەچکاری یا ئەو ئیشانەی ئێستا لە کارگەکان ئێستا ئێمە کوردستان کارگەمان بۆ دروست بووە وەکو جاران وڵاتێکی کشتوکاڵی نین ئەگەر بەر ئەوانە بکەوێتەوە ئیحتیمالە با بڵێین نەخۆشەکە زیندوو کاتەوە تیایا. کەواتە هەندێک هۆکاری دیاریکراو هەن دکتۆر بۆ ئەوەی کە کەسێک ئەگەر توشبوو نەبوو بە نەخۆشیەکە ئەگەری توشبوونی زیاد بکات و بۆ ئەوانەشی کە نەخۆشیەکەیان هەیە ڕەنگە حاڵەتەکەیان خراپتر ببێ ئاماژەت بە هەندێکیاندا هیچ هۆکارێکی تر هەیە لەوانە بۆ نمونە تەپوتۆز و زۆربەی کات بیستومانە ئەڵێ کە خۆڵبارینە مەچۆرە دەرەوە. بەڵێ ئەو وایە. هۆکارانە چین کە زیاتر خراپە، کاریگەری خراپ لەسەر نەخۆشەکە دروست دەکا؟ تەبعەن نەخۆشێک بۆ نەخۆشێک جیاوازە، بۆیە لە قۆناغی یەکەما وتم ئەبێ لەگەڵ پزیشکەکا یەکلای کەنەوە، بەڵام ئەوەی کە باوە یەکەم دووکەڵە، هەموو دووکەڵێک دروستی ئەکا، تەنانەت ئەو دووکەڵەی کە با بڵێین لە زستانا لە ماڵەکانا بەکاری ئەنین وەکو زۆپای نەوتوانە ئەوە زۆر کێشەی تیایە. هەموو دوکەڵێک دوکەڵی چێژلێنان دروستی ئەکا بۆ نەخۆشەکە کاتێ مەنجەڵەکە هەڵاتەوە بوخارەکە دەرەچێ لەبەرو دوکەڵ زۆر گرنگە دوکەڵی جگەرە ئەوانەش وەکو باسم کرد دووەم هەوا گۆڕکەی لەپڕ وڵاتی ئێمە بەداخەوە بۆیە ڕەبووی زۆرە لەبەرەی هەوا گۆڕکەی لەپڕمان هەیە وەکو وڵاتە ئەوروپیەکان نیە با بڵێین سەرمایەکە دەبێ و ئینجا بە هێواشی بچێتە گەرماوە لای ئێمە لەپڕا ئەیبینیت هەوا ئەبێ بە باران ئەبێ بە تەپوتۆز ئەبێ تۆ بە وشکەساڵی ئەم هەواگۆڕکێ لە پڕانە زۆر زۆر کێشەیە بۆ نەخۆشی ڕەبوو، یەکێکی تر پەتایە، هەموو پەتایەک ئەگەری هەیە بەتایبەتی ئەو پەتانەی کە لە بۆری هەناسەیان ئەگەری هەیە نەخۆشی ڕەبوو دروست کات یا زیندووی بکاتەوە وەکو کۆرۆنا کە ئێستا بەشێکی زۆری نەخۆشەکان دوای ئەوە بوون بە ڕەبوو لە وڵاتی ئێمە ئەمانە هەمووی ئەگەری هەیە. تەپوتۆز باسمان کرد، خۆڵبارین یەکێکە لە فەسڵە خراپەکان بۆ ئەوانەی کە نەخۆشی ڕەبوویان هەیە، تەنانەت ڕێکخراوی تەندروستی جیهانی ئەڵێ ئەو وڵاتانەی خۆڵبارینیان هەیە باشترە نەچنە دەرەوە ئەو کاتی کە با بڵێن ئەو کەسی ڕەبووی هەیە ئەو کاتی کە خۆڵەکە لە هەوا هەیە و ئاسمان سوورەکە و ئەوانە. دووکەڵی جگەرە وەکو باسمان کرد دەوری هەیە. سەرما کە سەرمایەکی لەپڕ دروست ببێ ئەمەش بە هەمان شێوەیە. بۆنی عەتر، بۆنی مادە پاککەرەوەکان، مادە پاککەرەوەکان زۆربەی زۆری لە وڵاتی ئێمە بە ستاندەردا ناڕوا بێ وریا بین هەمووی مادەی کلۆرینی زۆر زۆر بە بەقوەتی تیایە هەیانە یانی با بڵێین ژنان جاری وا بەکاری ئەنن لە ژوورێکی داخراوە بۆی با بڵێین ماڵەکە هەمووی پاکاتەوە ئەوانە زۆر زۆر کێشەی تیایە هەر یەکێک لەمانە ئیحتیمالی هەیە یا دروستی بکا نەخۆشەکە یا لەو کەسە بیوروژێنێت. جا دکتۆر لە قسەکانتا باسی کۆرۆنات کرد و ئەو کەسانە هەندێکیان کە توشی کۆرۆنا بوون دواتر توشی ڕەبۆ بوون هەندێکیان کە توشی کۆرۆنا ئەبن ئەگەر کۆکەیان لەگەڵا بێ هەتا چەنێک ئەو کۆکەیان تیا ئەمێنێتەوە ئێستا لەوانەیە ئەم ترسە لە دڵیانا دروست بێت نەکا ئەمە لێم بکا بە ڕەبۆ چۆن ئەم دوودانە لەیەک جیا بکەنەوە یان چۆن ئاگایان لە خۆیان بێت بۆی کە توشی ڕەبۆ نەبن؟ بڕوا بکە جیاکردنەوەکان زۆر قورسە یانی جاری وایە ئێمەش وەکو پزیشک ئەیانخەینە سەر کۆمەڵێ عیلاج و وەکو چاودێری چونکە کۆرۆنا نەخۆشیەکی تازەیە هەندێک لە نەخۆشەکان تاوەکو مانگێک وان تەقریبەن ئەتوانین بڵێ وەکو ڕەبوو نین وەکو هەوکردنێکی درێژخایەنی بۆرێکانی هەناسەیان هەیە ئەمێنێتەوە تا مانگێک دوای ئەوە وردە وردە خاو ئەبێتەوە و نامێنێ ئەمە لە کاتێکا کۆرۆناکە نەماوە لەو زەلامە. بەڵام هەندێکیان فیعلەن وەکو ڕەبووی بەتەواوەتیان لێت یانی پێویستیان بە پەمپە سێ چوار مانگێک عیلاجیان ئەوێ جاری وایە بەتەواوەتی ئەمێنێتەوە لەگەڵیانا. هەموو پەتایەک ئەگەری هەیە ئەو نەخۆشیە دروست کا لە خەڵکا. چۆن یەکلا ببێتەوە با لەگەڵ پزیشکەکەیا بن لەگەڵ پزیشکی هەناویە زۆربەیان وەکو وتم چارەسەرەکرێ و ئاسانە ان شاء اللە. بە خۆشحاڵیەوە. باشە دکتۆر ئەوانەی کە نەخۆشی درێژخایەنی تریان لەگەڵایە هەنێک نەخۆشی درێژخایەن هەیە ڕەنگە کۆمەڵێک لە دەرمان بەکاربهێنن کە ئەگەر توش ببن بە ڕەبۆ چارەسەرکردن یاخود کۆنتڕۆڵکردنی نەخۆشیەکە کەمێک گرانتر نابێ یاخود با بڵێین ئەگەر نەخۆشیەکی تریان هەبێ درێژخایەن چ کاریگەریەکی خراپتر لەسەر ئەو کەسە دروستەکا کە توشەبێ بە ڕەبوو؟ دەستت خۆش بێت تەمەن یەکێ لە نوقتە موهیمەکان خاڵە گرنگەکان ئەوەیە دەرمانەکان ئایا ڕەبتیان هەیە بەم نەخۆشیەوە کۆمەڵێ دەرمانی چاک کە خەڵک زۆر بەکارێنێ وای لێکا هەم ڕەبوو توشکا یاخود بیوروژێنێ یەکێک لەوانە حەبی ئەسپرینە یاخود ئەو حەبانی بۆ ئازار بەکارێن وەکو ڤۆڵتارین وانە بەداخەوە لە وڵاتی ئێمە بەبێ چاودێری ئەفرۆشرێ ئەم دەرمانانە زۆر زۆر موشکیلەیە ئەگەر لە ژێر چاودێری پزیشکا بەکار نەیەن بەڵام جاری وایە دەرمانەکان پێویستە بۆ ئەو زەلامە با بڵێین نەخۆشیەکی بەرزە پەستانی هەیە یا شەکرەی هەیە خۆشبەختانە پەمپەکان هیچ کاریگەریان نیە لەگە دەرمانەکانی ترا. لەبری تەنها لەسەر بۆری هەناسە ئیشەکەن موشکیلە نیە یانی ئەتوانێ نەخۆشەکە ئەوەش بەکار بێنێت و عیلاجەکانی خۆشی بخوا. کەواتە ئەگەر نەخۆشیەکی درێژخایەنی تریشی لەگەڵا بوو پێویست بە دڵەڕاوکێ ناکا توانای کۆنتڕۆڵ کردنی هەر ئەبێت. بەڵێ زۆر گرنگە دەرمانەکە بزانێت بە مەزبوتی چۆن بەکاری بێنێ بە دکتۆرەکە بڵێ من ئەم دەرمانانەم هەیە من شتێکە بۆ باس کەم لەسەر بەکارهێنانی پەمپەکان. فەرموو. زۆر جار نەخۆشەکە ئەڵێ من پەمپەکە بەکارێنم من نزیکی دە ساڵە هەمە و ئەم عیلاجی زەخت و شەکرە ئەوانەشم هەیە کە تەماشای ئەکەی چونکە ئەوانی تر حەبن زۆر بە جوانی ئەیان خوات بە مەزبوتی لەبری ئاسانە فیکرەکە لە لای ئەو زەلامە وازحە بەڵام پەمپەکان زۆر جار بە هەڵە بەکاریەنن تەکنیکێکی تیایە ئەبێ لە کاتی دەست پیانانەکەیا بتوانێ هەڵی مژێ هەواکە. زۆر جار بە تەمەنە یان منداڵە بچووکە زۆر زەحمەتە بتوانێ هەندێ چارەسەری بۆ دۆزراوەتەوە بۆ ئەو تەکنیکە بەڵام جاری وایە ڕانایەت لەبەرئەوە سەیرێکی ڕەبووی زەلامەکە باش نابێت چونکە نازانێ پەمپەکە بەکار بێنێ زۆر جار ئەیکاتە لوتیەوە ئەزانێ بۆ لوت ئەبێ زۆر جار بەکاریەنێ هەواکە لە دوورە وەکو با بڵێن وەکو بۆنێ با لە خۆی نازانێ ئەمە ئەبێ بیکاتە ناو بۆری هەوایەوە زۆر جار ئەزانێ پەمپەکە تەنها بۆ کاتی پێویستە ئەم بەڵایەشمان هەیە لێرە ئەزانێت تەنها بۆ کاتی پێویستە ئەڵێ من ئەوەتا سێ پەمپم پێیە بەس لە کاتی پێویستا بەکاری ئێنم. یەعنی بێجگە لە کاتی پێویست ئەبێ لە کاتەکانی تریشا بەکاری بهێنێ؟ بەشێکی چاک لە پەمپەکانەوەیە بێ بەردەوام بەکاری بێنێ وەکو عیلاجی زەخت و شەکرە. یەعنی کاتی دیاری کراوی هەیە؟ کاتی دیاری کراوی نیە ئەبێ ئەویش بەکاری بێنێ بە هەمان شێوەی بەردەوام. بۆیە جاری وایە نەخۆشەکە توشی وابێ ئەڵێ خۆ من حەبی زەخت و شەکرە و شتەکە بە مەزبوتی ئەخۆم بۆ ئەمەیانم چاک نابێتەوە ئەوان پەیوەندی بەوەی ئەویش تەکنیکی خۆی هەیە و ڕاهێنانی خۆی هەیە بەکاری بێنێ یەک کێشەی نابێت. کوالیتی ئەم پەمپە هەمووی وەکو یەکە دکتۆر؟ یانی ئەگەر هەر کەسێک ئەم پەمپە بەکار بهێنێت ئەتوانرێ بە هەمان شێوە سوودی لێ ببینێ؟ ئەوەی باشە لە وڵاتی ئێمە تەقریبەن پەمپەکان تەزویری تیا نیە یانی هەموویان ئیش ئەکەن ئەوەی باشە. زۆر باشە. باش جا دکتۆر شێوازی بەکارهێنانی پەمپەکە کەواتە وا دیارە زۆرێک لە کەسەکان کێشەیان هەیە ئەگەر عەزێت کێشی هەرچەند نمونەیەکی عەمەلیمان نیە بەڵام عەزێت کێشی شێوازی بەکارهێنانەکەی تەنیا بە قسە ئاماژەیەکی بۆ بکەی بۆی کە بەرچاوڕوونیەک بێت. زۆر باشە ئەو پەمپانە تەبان دوسێ نەوعی هەیە وەک وتم مۆدێلی تازەی لێ دروست کراوە پێویستی بەم تەکنیکە نابێ کە ئێستا باسیەکەم بەڵام هەرە باوەکەیان ئەوەیانە کە وەکو با بڵێین حەرفی ئێڵێکە وەکو پیتی ئێڵێک وایە دوگمەیەکی لە ژێرەوە هەیە دەستی پیانی فیشکەیەک دەرەکات دەنگێک دەرەکا ئەوە دەرمانەکەیە با بڵێن یەتە دەرەوە لێی ئەو بەشەی کە پێڵێن mouth piece واتە بەشی دەمی پەمپەکە ئەبێ بە تەواوەتی بچێتە ناو دەمی زەلامەکەوە نەک لە دوورەوە دەم بکاتەوە بەکاری بێنێ و ئەبێ وەکو چۆن بۆریەک بەکارێنی ساردی ئەخۆیتەوە دەمە بە تەواوەتی ئەکەی بە ناویا ئەبێ ئەمیش بە تەواوەتی دەم بکا بەو بەشەیا ئینجا نەخۆشەکە ئەبێ پێشەوە خۆی حازر کردبێ هەناسەی باش بێ کاتێ بەکاری ئەیەنێ لەگەڵ دەست پیانانەکا کە دەستی پیانە ئەبێ هەڵی مژێ نەک دەستی پیانێ و بوەستێ با بڵێن ئێستا ئەگەر تەکنیکەکەت بۆ بکەم بەم شێوەیە بەکارێت ئەمە پەمپەکەیە دەستی پیا ئەنێی بڕێکیش ئەبێ بوەستێ نەک دەستی پیانۆ قوتی با. هەوا کە قوت با کە قوتیا یەک ئیستیفادەی نیە نەک دەستی پیا بنێ و نەوەستێ ئەبێ بڕێک بیێڵێتەوە لە ناو دەمیا. ئینجا دوای ئەوە کە بەکارهێنا ئەبێ خۆی تێبینیەکی خۆی بکا بزانێ ئیستیفادەی هەبوو یان نا. ئەگەر ئیستیفادەی نەبوو زۆربەی پەمپەکان ئەتوانێ جارێکی تر بەکاری بێنێتەوە. ڕاستەوخۆ هەست بە سوودەکەی ئەکا لەو کاتە کە یەکێ لە بەکاری شتە ئەهێنا. باشەکانی پەمپەکان ئەوەیە کە بەکاری هێنا لە ماوەی چەند دەقێکی کەمە هەستەکی تۆ زۆر جار نەخۆشەکانی من ئەڵێ من هەستەکەم ئەبم بە ئینسانێکی تر ئەوەنە وەزعی باشە بێ لەپڕ لەبەرئەوە ئەگەر بە مەزبوتی بەکاری بێنێ دەرمانی چاکن. کاتێ دکتۆر ئەگەر وابێت ئەگەر لە کاتی خۆشیا نەبێت، بۆ نموونە ئەگەر کەسێک سێ جار بۆیان دیاری کردبێت بەڵام هێرشێکی ڕەبووی بۆ بێت، لەو کاتەشا ئەتوانێت هەر بە هەمیسان بەکاری بهێنێت و ئەمە هیچ کێشەیەکی تەندروستی بۆ دروست هیچ ناکا؟ کێشەیەکی هانیە نا، زۆربەی پەمپەکان ئەتوانی لە کاتی پێویستا بەکاری بێنی و هەندێکیشان وەک وتم بە بەردەوامی ئەتوانی زۆر بەکاری بێنی. باشە جا ئەم بابەتەش هەیە هەندێک لە کەسەکان کە تووشی ڕەبۆ ئەبن لایان وایە جوڵەیەک کە زۆر پێویستی بە هەناسەدانی قوڵ بێت خۆیانی لێ دوور ڕاگرن، بۆ نموونە وەرزش لەوانەیە نەوێرن ئەنجام بەن یان وەرزشی قورس لەوانەیە هەر قەرەی نەکەون، ئەمە تا چەند ڕاستە یا تا چەند هەڵەیە ئەم باوەڕە؟ ئەم فیکرەیە هەڵەیە هەرچەنە ئەساسەکەی ڕاستە. بۆچی؟ ئەساسەکەی ڕاستە چونکە فیعلەن وەرزش کردنی لەپڕ ڕەبۆ ئەوروژێنێ. ئەی بیرۆکەکە بۆ هەڵەیە؟ لەبەری وەکو جەنابت وتت ئەزانن چارەسەر ناکرێ. لەبەرئەوە خۆی با بڵێین ئەو زەلامە قفڵەکە ناچێ بۆ یاری کردنوانە. هەندێک لە یاریزانە بەناوبانگەکانی دوو گۆڵی لە جیهانا هەموویان نەخۆشی ڕەبوویان هەیە و یاری خۆشیان نەکەن. یاریزانی مەلە هەیە وایە. چۆن ئەمە حەلەکرێ؟ یەکێک لە پەمپەکان کە بەکاریەت ئەتوانێ نیو کاژمێر، نیو سەعات، پێش ئەوی بچێ بۆ وەرزش کردنەکە بەکاری بێنێ حەتتا ئەگەر وەزعی باش بێت ئەو زەلامە نیو سەعات پێش ئەوە بەکاری بێنێ لە کاتی یاری کردنەکەیا یاری خۆی ئەکات و هیچ کێشەی نیە. باشە دکتۆر هیچ مەشقێک یاخود هیچ ڕاهێنانێک هەیە کە نەخۆشەکە بیگرێتە بەر لە ڕێگەی ئەم ڕاهێنانەوە وەکو چارەسەرێک وابێ ڕاستەوخۆ بۆ نەخۆشیەکەی؟ یەکێک لە شتە گرنگەکان ئەوەیە نەیەڵێ قەڵەو ببێت. هەتا قەڵەو ببی لەگە نەخۆشی ڕەبوە زۆر بە ئەستەمتر چارەسەر ئەکرێت چونکە وەکو با بڵێن بە شتێکی گشتی بیڵێین ڕێگە نایە سیەکانە بە خۆشی خۆی بکاتەوە لەبەرئەوە تاوەکو قەڵەو ببی موشکیلەیە بۆیە باشترە تەبعەن ڕیازە بکا بەڵام چی وەرزشێکی تایبەت دەوری هەیە جگە لە کەم کردنەوەی سترێس و ئەمانە هیچ وەرزشێکی ڕاستەوخۆ پەیوەندی پێوە نیە. ئێستا لەبەرئەوەی ئەم پرسیارە پێم وابێ ئەژین لای دروست بوو چون دکتور کۆمەڵێک تەکنیک هەیە بۆ نمونە هەر لە یۆگا تەکنیکی هەناسەدانی قوڵ هەیە ئەوەی کە تۆ سییەکانت ڕابهێنیت هەناسەی قوڵ بات یان زۆرترین سوود وەربگرێت لە ئۆکسیجنێک کە وەری ئەگرێ ئەمە بۆ کەسانێک کە تووشی ڕەبۆ ئەبن سوودی هەیە یان نا؟ تەبعەن ئەو تەکنیکانە بەکاریەت بە دوور ڕێگا هەیە ڕێگەیەکیان ئەوەیە خەڵک بەکاریێنێ بۆی ڕەبۆکە چاک بکاتەوە تەبعەن ئەوان سوودی نییە. ئیستیفادەی نیە بە هیچ شێوەیەک بەڵام تەکنیکەکە بۆ ئەگەر بۆ ئەوە بەکار بێت لە کاتی هاتنی هێرشی هەناسە سوارێکەیا تۆ بتوانی زۆرترین ئۆکسجین هەڵمژیت با بڵێین خۆ ڕابگری تا ئەگەیتە چارەسەر ئەمەیان دەرکەوتووە بەڵگەی زانستی هەیە و ئیستیفادەی هەیە هەتا ئەو زەلامە هەناسەی ناڕێک و پێک بێ لەو کاتی هێرشەیا خراپتر ئەبێ وەزعی هەتا بتوانێ با بڵێین وەکو ئەو تەکنیکانەی جەنابت باست کرد کۆنتڕۆڵی هەناسەی خۆی بکا باشتر ئەتوانێ بەسەر حاڵەتەکا زاڵ بێ. باش جا هەندێک لە کەسەکان جەنابت ئاماژەشت بۆ کرد کە لە کۆمەڵێک پیشەن لەوانەیە پیشەکە هۆکار بێت بۆ توشبوونیان یان ڕێخۆشکەر بێت بۆ نمونە ئەوەی کە لە نانەواخانە ئیشەکات یاخود ئەوەی کە بەرکەوتنی لەگەڵ ماددە کیمیاییەکانا هەیە لە کارگەکانا ئەگەر کەسێک لەم پیشەیا بوو توشی ڕەبۆ بوو ئەمە چارەسەر ئەبێت واز لە پیشەکە بهێنێت یان کۆمەڵێک ڕێنمایی هەیە بە پابەندبوون ئەتوانێت لە پیشەکەیا بمێنێتەوە؟ تەبعەن ئەوە خۆی بڕیارێکی قورسە چونکە مەعیشەت و کاسبی ئەو زەلامە لەوە چێ لەسەر ئەو شتە بێ بەڵام لە ڕووی زانستیەوە سێ ڕێگەمان لەبەر دەستە جارێ بەوە دەست پێ ئەکەین زەلامەکە خۆپارێزی بکا یانی بەستنی ئەو ماسکەی کە ئێستا هەموو ناچاری لەبەر کۆرۆنا ئەیبەستین بەستنی ئەو ماسکە خۆی 80% 75 وای لێ ئەکا حەتتا ئەگەر با بڵێم بەر ئاردەکە بکەوێ یا بەر مادە کیمیایەکە بکەوێ تووشی ڕەبۆکەی نەکا یا لێی نەوروژێنێ. لەبەرئەوە خۆپارێزیەکە ئەوە گرنگە وەکو خاڵی یەکەم. ئەگەر بەمە ئیستیفادەی نەبوو ئەتوانێ خۆپارێزەکە بکا لەگەڵ عیلاجە. پەمپەکان بەکار بێنێ بە مەزبووتی ئەتوانێ ئیشەکەی خۆی بکا. ئەگەر هەر ئیستیفادەی نەبوو سەرەڕای گەیاندنی هەموو چارەسەرەکان پێی، ئەو کاتە ناچارە ئەو کەسە ئەبێ ئیشەکەی بگۆڕێت. زۆر جار نەخۆشی خۆشمان هەیە با بڵێین ئەتوانێت زۆر بە ئاسانی هەر لە سەرەتاوە پێمان ئەڵێ دکتۆر جا ئەگەر وابێ من ئیشەکەم ئەگۆڕم چونکە ئیشێکی تری هەیە بۆ نمونە یاخود. ئەتوانێ حرفەتێکی تر بکا ئەڵێ با هەر واز لەوە ئەیەنم فعلەن کە سێرێکی وازی لێنێ وەزعی زۆر زۆر باشە بێ لەبەرئەوە با بڵێین سێ ڕێگەمان لەبەر دەما هەیە سێ ئیختیارمان هەیە. باشە دکتۆر ئەو دەرمانانەی کە بەکار ئەهێنرێ بۆ چارەسەرکردنی نەخۆشیەکە وا لە نەخۆشەکە ئەکا کە نەخۆشیەکە بەردەوام بێ لەگەڵی چونکە ڕەنگە بیرو باوەڕێکی وا لە نێو خەڵکا هەبێ بڵێ بە بەکارهێنانی ئەم دەرمانە ڕەنگە ئیتر ئەم نەخۆشیە واز لە من نەهێنێت هەنێک دەرمانی دیاریکراو هەیە ئاماژەی پێ ئەکرێ ئەوترێ کە ئەم دەرمانەت بەکار هێنا ئیتر ڕەنگە ئەم نەخۆشیە قەت نەیپەڕێنی لەگەڵ تۆ بەردەوام بەردەوام بێ ئەمە ڕاستە دکتۆر؟ تەسەور ئەکەی ئەو شتەی جەنابت باسێکی لە وڵاتی ئێمە بووە بە عەقیدە. ئەوەنە خەڵک بڵاو بۆتۆ لەناویا تەبەن لە وڵاتانی ترا هیچ شێوەیەک ئەمە نیە هەیە نەخۆشێکی بەریتانی یا با بڵێین ئەوروپی بێت ئەڵێ حەزم لە پەمپەکە نیە پێم بێ وەکو مەسەلەی حەز و ئارەزوو بەس لای ئێمە لە یەکەم وشە کە پێڵی پەمپ یەکسەر ئەو قسەی جەنابت ئەڵێ نازانم چۆن بڵاو بۆتەوە و با بڵێین خێری نەنوسێ کێ بڵاوی کردۆتەوە بە هیچ شێوەیە پێی فێر نابێ. بە دەرمانەکان، ئەسڵەن هەر کاتێ پێویستمان پێ نەما ئەتوانین بە ئاسانی لێی لابەرین، تەعەود کردن نییە لەگەڵ دەرمانەکەیا و وەکو وتیشم بەکارهێنانی پامپەکان یاخود عیلاجەکان وای نییە مەسەلەن زەلامەکات بکا بە کۆیلەی دەرمانەکە ببێ نەتوانێ ڕۆژێ لە ڕۆژان وازی لێ بێنێ نا بە هیچ شێوەیە شتی وا نییە ئاساییە هەر کاتێ ئیشمان پێ نەما دەرمانەکان ئەتوانین بگۆڕین جا ئەوە زۆر گرنگە نەخۆشی خۆمان لەلای بێ چونکە یەکەم شت لەلای دروست ئەبێ ئەڵێ کە من پەمپم بەکار بێنێ ئیترەوە دیارە من تەواو نا وا نیە هەتا هەتا ئەبێ ئەمە بەکار بێن وا نیە نا. زۆر باشە دکتۆر ئەو کەسانەی کە بە تایبەت ئێستا لە سەرەتا ئاماژەت بەوە کرد مناڵ زۆر ئەگەری ئەوەی هەیە کە توش ببێ بە نەخۆشی ڕەبۆ بۆ ئەو دایک و باوکانەی کە ڕەنگە ئێستا لە ماڵەکەیانە مناڵێکیان هەبێت توش بووبێ بەم نەخۆشیە ڕێنمایی بەڕێزتان بۆ ئەوان چیە بە چ شێوازێک هەڵسوکەوت و مامەڵە لەگەڵ مناڵەکە و هەروەها لەگەڵ نەخۆشیەکەشا بکەن؟ خۆی من حەزم کرد مەوزوعی مناڵ ئەوەی خوار سیانزە ساڵە زیاتر پزیشکی با بڵێین مناڵان باسی بکا چونکە ئەوان لە بواری اختصاصی منا نیە بەڵام وەکو زانیاریەکی گشتی پێیان بڵێم زۆر گرنگە پابەند بن بەو ڕێنمایی کە دکتۆرەکە پێیان ئەڵێ یانی قەلەقی بوون و خۆ خەفەت خواردن و ئەمانە هیچ دەوری نیە چونکە نەخۆشیەکە بەڕاستی ئەوە ناهێنێ وەکو باسیشمان کرد زۆربەی زۆری مناڵەکان ئەیپەڕێنن دوایی. یانی پێویست بەوە ناکات تۆ خۆت قفڵ کەیت و بڵێ ئیتر من مناڵەکەم ڕەبووی هەیە و ئەوە بێ ئاگام لێ بێ و ڕۆژێ پێ نەکەنێ و ڕۆژێ ڕیازە نەکا و شتی وا نییە، لەگەڵ ڕێنماکانی دکتۆرەکە بن زۆر بە ئاسانی ئەتوانێت کۆنتڕۆڵ بکرێ.